دەمتان خۆش. گۆرانیەکی خۆش بوو، بەڵام چۆن ئەڵێی ئوسلوبەکەی بادینی بوو، بەس کەلیمەکانی بادینی نەبوو. دەمتان خۆش بێ، یاخوا بەخێر بێنەوە. ئەوە بۆ تۆ بوو سەعی سوود. خۆشەویستان، ئێمە بەرەو ئەوە چین کارەبا بێتە فلیقەندن باڵی تۆزێکی تریش ئیتر ئێمە یەکەین بە جەژن. کاکە، ئێمە جەژن خۆمانمان ڕاگەیاندووە بە ناوی ستافی ڕادیۆی میللی گەڕیان و تەلەفیزۆنی ئێژدی گەڕیان. جارێکی تر و 100 جاری تر پیرۆزبایی لە هەموو موسڵمانانی جیهان و لە هەر چوار پارچەی کوردستان دەکەین، هیوای جەژنێکی پڕخێر و بەرەکەت و خۆشی و ئاشتی و ئارامی. خۆشەویستان، زۆر زۆر سپاسی کاکە دانا وەیسی و کاک سۆران محەممەد کە ئەمڕۆ سپاسیان ئەکەین هاتنە ئێرە ئەم بەرنامە تایبەتەم بۆ کردن. دەست و چاوی کاکە ڕەحیم خۆش بێ، زۆر زۆر سپاس دەکەین، زۆر عەزیزە. جارێکی تر هەر وەلی دەست و چاوی تۆش خۆش بێت. سپاس بۆ کاک ئالان بەڕێوبەری هونەری. کاکە، لای من فەتاح نییە برا، لای من ئارام. کەی ئەوە ناوە لێتان ناوە داما. دەست و چاوی خۆش بێ، سپاس. یەکەم گیان مەزاخانەکەی کۆ کردەوەتەوە، ئێستا پارەم پێ نییە، بەتەمای ئەوە نەبی ئەمە نەو شتەشکاو یاوە بەسەرما سەرتی خوا پێ نەیەتوو. دەست و چاوی کاک جەزای خۆشەویست، بەڕێوەبەری ڕادیۆ میلی گەڕیان و تەلەفیزۆنی گەڕیان، دەست و چاوی خۆش بێت. سپاسی کاک ڕێبازی دیجە یەکەم هەزار جار، دەست و چاو خۆش بێت. سپاس بۆ کاکە بورهان گیان ئاغا نەک کاک هونەر، جەنابیشە زۆر بەخێر بێی، عەزیەتی کێشا ئەمڕۆ. خۆشەویستیم هەیە بۆ ئەحمەد خۆشناوەتی. ئەحمەد گیان، ئەمڕۆ تۆزە پەیوەندەکەی تۆ نازانم خەتای ئێمە نەبوو، بەخوا خەتای ئەوێ، زۆر گەرمە کاکە. بە جادە شاڕۆی، لەسەر جادە بوو. ئەمجا بەسەر جادە شاڕۆیت و گەرماکەش تەسیرێکی زۆر زۆری هەیە. خۆشەویستان، من تا یەکشەمەکەی تر گۆرانی جەژنی تیا نییە؟ بابا. هەدیەکەی. ئاخرەکەی و گۆرانی سەری. گۆرانیکی سەری جەژن و ڕادیۆی میلی گەڕیان و ئەوانە. بەڕێزان، ئێمە ئەم هەفتەیە لە سبەینەوە پشووی ڕەسمیمانە، بەڵام کار و چالاکیمان هەر هەیە، ڕادیۆکەمان هەر بە دایمی هەیە، ئەتوانن لە ناو شۆفێرەکانتانە بیخەنە سەر 94. سبەینێش بەرنامەیمانە دەمەتەقەی لەگەڵ عەریف حەمەتاڵ. کاک عەریف حەمەتاڵ. سعات 11 بۆ 12. کاژمێر 11 بۆ 12 هونەرمەندی خۆشەویست کاک عەریف حەمەتاڵ بەرنامەی دەمەتەقێمان هەیە. ئیتر لە دوو سبەیەوە بەرنامەکانمان ڕائەگرین لەبەر جەژنی پیرۆزی قوربان، بەڵام کاک ئەحمەد خۆشناوەتی بەرنامەکانی تر گەرمەکاتەوە و دایبەزێنێتەوە، نایەڵین بێتاقەت بن. کاک ئەحمەد چەند بەرنامەیەکی حازر کردووە و بەرنامە تایبەتانە لە جەژنا دائەبەزێتەوە و دەست و چاوی خۆش بێ. کاک ڕێبازیش هەر بە هەمان شێوە. خۆشەویستان، من تا یەکشەمەکەی تر و لەگەڵ هونەرمەندێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم. بابە خواحافیز. فەرموو. ساعت بۆ داوەتی. ماڵمەری واوانی لای هۆلانی، ماڵمەری واوانی خوشتەشێتی تۆ ناژێ زاوانی، خوشتەشێتی تۆ ناژێ زاوانی. من خۆمەزانم ئەو بۆ من ناوانێ، من خۆمەزانم ئەو بۆ من ناوانێ، ئەی ناباگاوەردون ئەم پەنەیاوابێ، ئەی ناباگاوەردون ئەم پەنەیاوابێ. لای لە هۆلاوانی ماڵمەری واوانی، لای لە هۆلاوانی ماڵمەری واوانی، کوشتە و شێتی تۆ ناشێنەی زاوانی، کوشتە و شێتی تۆ ناشێنەی زاوانی.